لەبەردەم بەڕێوەبەرایەتی ناحیەی مەیدان گردبوونەوە و داوایان کرد بەرهەمهێنانی بنێشت لە چیاکانی هەرێمی کوردستاندا بە یاسا ڕێکبخرێت و ڕێگری بکرێت لەو هاوڵاتیانی کە بە شێوازێکی ناڕێک بنێشت بەرەم دەهێنن و دەبنە هۆی وشکبوونی درەختەکانی ناوچەکە. بەمەبەستی ڕێگریکردن لە کاری بنێشتکردن لە چیاکانی کوردستاندا و بە یاسا ڕێکخستنی ئەو کارە لە پێناو پاراستنی ژینگە و ڕێگریکردن لە وشکبوونی درەختە بەتەمەنەکان، ژمارەیەک لە ژینگەپارێزانی دەربەندیخان و گەرمیان گردبوونەوەیەکی ناڕەزاییان لەبەردەم بەڕێوبەرایەتی ناحیەی مەیدانی سەر بە ئیدارەی گەرمیان ئەنجامدا و داوایان کرد لایەنە پەیوەندیدارەکان ڕێگری لەو هاوڵاتیانە بکەن کە کاری بنێشتکردن ئەنجام دەدەن، چونکە بەوتەی ئەوان ئەو کارە دەبێتە هۆی وشکبوونی درەختەکان. ئێمە وەکو تۆڕی ڕێکخراوە ژینگەیەکانی گەرمیان کە لە پێنج ڕێکخراوی NGO ی ژینگەیی پێکهاتووین ئەمڕۆ لە گردبوونەوەیەکا ناڕەزایی خۆمان دەردەبڕین لە کارکردنی بەردەوامی ئەو خەڵکانەی کە کار لەسەر بنێشت دەکەن. بە دڵنیاییشەوە لە ماوەی ئایندەشدا ئەگەر وەڵامی جدیمان پێ نەدرێ وە یاخود کار بکرێت بۆ بنێشتکردن بەردەوام بن لە لایەن پەیوەندیدارەکان و ڕێگایان پێ بدرێت ئێمە وەکو تۆڕی ڕێکخراوە ژینگەیەکان هەڵوێستی ترمان دەبێت. ئێمەش وەکو هاوڵاتی پشتگیری لە ئەو یاداشتە دەکەین کە ڕێکخراوی ژینگەیەکان ئەمڕۆ ئاراستەی بەڕێوبەری ناحیەی مەیدانی کرد بۆ بڕینی ئەو دارانەی کە سوودبەخشن بۆ هاوڵاتیانی بنار و هەروەها بۆ درەخت و ژینگەیەکانیش. بنێشتی کوردی، کە بەرهەمی سروشتی درەختی چیاکانی کوردستانە و بە یەکێک لە بەرهەمە خۆماڵیەکان دادەنرێت، بە وتەی شارەزایانی بواری ژینگە، کاریگەری خراپی هەیە لەسەر درەختە سروشتیەکان و دەبێتە هۆی وشکبوون و لاوازبوونی درەختە بەتەمەنەکان، بۆیە بە وتەی ئەو ڕێکخراوە ژینگەیانە پێویستە کاری بنێشتکردن بە یاسا ڕێکبخرێت، بەڕێوبەری ناحیەی مەیدانیش دەڵێ ساڵی ڕابردوو ڕێگریان لەو هاوڵاتیانە کردووە کە کاری بنێشتکردن ئەنجام دەدەن لە سنوورەکەیاندا و لەمساڵیشدا بەهەمان شێوە ڕێگریان لێدەکەن تا ئەو کاتەی ڕێنمایەکی نوێ دەردەچێت بۆ ئەو کارە. ساڵی پار ئەوەمان قەدەغە کرد، ئەمساڵیش بە هەمان شێوە لە چوارچێوەی یاسای پاراستنی دارستانەکان کە لە پەرلەمانی کوردستانەوە دەرچووە، ئەوە هەر لەبەر ڕۆشنایی ئەو یاسایە و نووسراوی وەزارەتی کشتوکاڵ کە ئێستە لامان هەیە، ئەوە قەدەغە دەکرێت تا ئەو کاتەی ڕێنماییەکی دەرئەچێ لە وەک وتم لە چوارچێوەی یاسای پاراستنی دارستان. درەختی قەزوان کە بە درەختی وەن دەناسرێتەوە لە چیا بەرز و سەختەکاندا دەڕوێت و نزیکەی هەزار ساڵ دەژی و زیاتر لە 20 مەتریش بەرز دەبێتەوە، لەو یاداشتەدا کە پێنج ڕێکخراوی ژینگەیی ئاراستەی لایەنی پەیوەندیداریان کردووە بۆ ڕاگرتنی کاری بنێشتکردن، لە هەشت خاڵدا زیانەکانی ئەو کارەیان خستووەتەڕوو، داوایان کردووە کاری بنێشتکردن لە پەرلەمانی کوردستان و وەزارەتی سامانە سروشتییەکان بە یاسا ڕێکبخرێت بۆ ئەوەی زیانە ژینگەیەکانی کەمتر بێت. بابانە نور ئێن ئاڕ تی، ناحیەی مەیدانی نزیک قەزای دەربەنیخان. لە شاری نیغدەی تورکیا پێش 40 ساڵ بەنداوێک بۆ ئاودان دروستکراوە، بەڵام ئەمڕۆ ژمارەی.